بەڵێزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا بابەتێکی گرنگ باس دەکەین کە زۆربەی کات بەشێکی زۆر لە نەخۆشیەکان پەیوەستن بە خواردنەوە و سەلامەتی خۆراک یەکێکە لەو ڕێگە باشانەی کە دەبێتە مایەوەی کە تووشی ینی دووربین لە زۆرێک لە نەخۆشیەکان و بە تایبەتی تر نەخۆشیە گوازراوەکان ئێمە لەم تۆرێماندا باز لە سەلامەتی خۆراک دەکەین هۆکارێک بۆ ئەوەی کە نەخۆشیە گوازراوەکان توش ببین و گرنگترین سەلامەتیەکان چین و لە نێویشیدا باز لەو نەخۆشیە دەکەین کە ماوەیە کە بڵاوە لە هەرێمی کوردستان و پارێزگاکانی عێراق چەند شوێنێکی دیکە چەند حاڵەتی تۆمارکراویش تای خوێنبەربوونە بزانین سەبارەت بە تای خوێنبەربوون گرنگترین ڕێنمایەکان چین چونکە ئەمیشەر نەخۆشیەکی گوازراوەیە گرنگترین ڕێنمایەکان چین چۆن ئاگاداری خۆمان بین لە گۆشت کڕین لە جۆری گۆشت لەوەی کە بەکاری ئێنین گرنگترین ڕێنمایە کە دواتر میوانەکەم باسی دەکا بۆ ئێوەی ئازیز و خۆشەویست لەگەڵ بەڕێز دکتۆر کامەران قەرەداخی پسپۆڕی سەلامەتی خۆراک گفتوگۆی ئەم بابەتە دەکەین کاک دکتۆر گیان زۆر بەخێر بێی. بەخێر بێی کاک سەر دکتۆر. هەردوو چاومان بەخێر بێ. بەیانتان باش بەیانی بینەری کەناڵەکەتان باش. خوا بەخێر بێ سەر بەخێر بێی. چاوەکانت. سپاس دەکەم. کاک دکتۆر سەلامەتی خۆراک بۆ گرنگە بۆ ژیانمان؟ بەڵێ خۆی وەکو پێناسەیەکی سەلامەتی خۆراک بکەین بەڵێ. سەلامەتی خۆراک بریتیە لەوەی کە تۆ خۆراکێک بەکارهێنی لەلایەن بەکاربەرەوە سێ مەترسی تێدا نەبێت مەترسیەکیان مەترسی میکرۆبیە بەپێوتێ بایۆلۆجی وەکو ئەوەی کە بەکتریای تیانە بێت یان ڤایرۆسێکی تیانە بێت میکرۆبێکی تیانە بێت ئەمە مەترسیەکیان مەترسیەکی تریان بریتە لەوەی کە مەترسی فیزیاییە بۆ نمونە تۆ لە چێشخانەیەکە دائەنیشیت سەرکی خواردنێکت بۆیەت پارچەی شوشەی تیا یان بەردێکی تیا یان موویەکی تیا ئەمە مەترسی فیزیاییە مەترسی کیمیاییش بریتیە لەوەی کە تۆ خۆراکەکە مادەیەکی کیمیایی تێدا نەبێت کە مەترسی بۆ سەر تەندروستیمان هەبێ تامان ئەو مادە کیمیاویش دوو جۆری هەیە یان ئەوە تا لە ڕێگەیەکی هەڵەوە تێکراوە یان ئەوە تا هەر خۆراکەکە خۆی ئەو مادە کیمیایی تیا بۆ نمونە کۆمەڵێک خۆراکمانەیە هەر خۆی وەکو ژەهر ژەهراوین وەکو جۆرێک لە قارچک یان فاسۆلیا هەمانە ئەمانە مەترسی ئەوان هەیە کە مرۆڤ تووشی ژەهراوی کات. باش کاک دکتۆر هەموو خواردنێک پەیوەندی هەیە بە گواستنەوەی نەخۆشی بۆ مرۆڤەوە یاخود خواردنەکان دەستنیشانکراون چەند جۆرێکی کەمیان هەیە کە دەکرێت ببنە هۆی گواستنەوەی نەخۆشیەکان؟ بەڵێ لە بەنیسبەت جۆرەکانی خواردنەوە بێگومان دوو جۆرمان هەیە جۆرێکیان ئەو خۆراکەیە کە هەموو ڕۆژانە ئەیخۆین و زائیدەن ئاوە کە ئەمانە دوو هۆکاری سەرەکین بۆ ئەوەی میکرۆب تیا گەشە بکات و ببێتە هۆکارێک بۆ گواستنەوەی ئەو میکرۆبە تەمەن لەوەی ئەم ئێمە باسی سێ مەترسیەکەمان کرد ئەم مەترسی بایۆلۆجی یا میکرۆبی و کیمیایی و فیزیایی ئەمانە بۆ ئەوەی ئێمە خۆراکێکمان دەستکەوێت و مەترسی تەندروستی لەسەر تاکی کۆمەڵگا نەبێت پێویستە ئەرکی سەرشانی کێ بڵێن لێرە ئەرکەکە ئەکەوێتە سەر یەکەم تەبعەن کەس دەسەڵاتە یان دەوڵەتە کە خۆراکێکی کواڵیتی داغڵی وڵات کات جگە لەوە ئەو جوتیارەی کە بەرئەمی هێنێت بۆ منە جوتیارێک دانەوێڵەیەکی هەیە یان جۆرێک لە گژوگیا ئەڕوێنێ ئەو سەمادە کیمیایی کە پێوەی ئەکات لەوانەیە جۆرێک لە مادەی تیا بێت زەرەرمان پێ بگەیەنێ بۆ نمونە لەم ماوەیە دەنگانێکی زۆر بڵاو بووە لەسەرەوەی کە سەمادی کیمیایی کە بۆ سەوزەوات بەکارێنێ نیتراتێکی زۆری تایە کە بەڕاستەکەی دەنگێکی زۆری هەیە لە کوردستانە بۆچی لەبەر ئەوەی جوتیار زانیارێکی تەواوی نییە لەسەر ئەو مادە کیمیایە کە بەکاری دێنن جگە لە جوتیارەکە جاری وا هەیە کەسێک شوێنێکی هەیە ئاژەڵ بەخێوەکە جۆرێک لە خۆراکی ئەیاتێ مادەی کیمیایی تایە کە تۆ ئەو گۆشتە بەکارهێنی گۆشتەکە کێ بەکارێنێ مرۆڤ بەکارێنێ ئەو مادە کیمیا ئەچێتە لە ژەویان باڵندە بۆ نمونە ئەوانەی کە دەواجنی مریشکیان هەیە بەڕاستەکەی یعنی بێ لەژێر کۆنترۆڵی ئەوە بێ کە تۆ ئەو عەلەفە کە ئەیرێ بۆ باڵندەیە یا بۆ مریشکە لە ژێر چاودێری تەندروستیا بێ بەڕاستێک. بەڵێ کاک دکتۆر ئێستا وەکو خۆت ئاماژەشت پێکرد تەنها لە ئەو شتانە نییە کە مرۆڤ دروستی ئەکا خواردن تەنانەت واشیان کردووە لە میوەکانە لە بەڵێ بەتەئکید. زراعەتە. ینی خەڵکی چۆن جیای بکاتەوە چی بک بۆی کە ینی بزانێت کە شتێکی quality باش میوەیەکی باش ئەواز لەوە بێنە کە خواردنی لە قوتونراوە زۆر شتی دیکەمان هەیە بەس ئەمەش هەر گرنگە کە سروشتیش هەیە ئەمە بەس بن بە نرخی سروشتی ئەیکڕین. بەڵێ وەکو وتم یانی ڕۆشنبیری تەندروستی زۆر گرنگە ئەم ڕۆشنبیری تەندروستیە بۆ هەموو تاکێک وەک وتمان خاوەن کێڵگەیەکە جا کێڵگەکە ئاژەڵی بێ یان ڕۆکی بێ ئەو مادانەی کە بەکاری ئەهێنێت چییە و ڕێژەکەی بەڕاستی یعنی ڕێژە ئێمە کە بۆ نمونە باسی nitrite مان کرد یان نیترات و nitrate کە دوو مادەی کیمیاین ئەم دوو مادەیە لە هەموو شوێنێکا هەیە لە خاکا هەیە لە ئاوا هەیە بەڵام بەچی بە ڕێژەیەکی safe یعنی سەلامەت بەڵام کە تۆ بەکاری ئەهێنی لە سەمادی کیمیایە بەڕاستیەکەی کارەساتەکە ئەلێرا دروستە بێ و ئا بە چەند ڕێژە داغڵی ئەەکەیتە لەشی ئەو ئاژەڵەوە یان ئەو باڵندەیەوە یان بۆ ئەو ڕۆکەی کە بەکارێنی لەبەرەوە بەڵێ ئەو خۆراکانی کە ئێمە بەکارێنی ئەبێت یەکەم ڕۆشنبیری تەندروستی لەگەڵا بێ کە تۆ بزانی چۆن بەکارێنی جگە لەوە وەکوتمان تۆ quality control زۆر زۆر گرنگە لە وڵاتی ئێمە ینی جێبەجێ بکرێت. باشە دکتۆر ئەوە وتمان لانی quality control و لانی جوتیارەکان پەیوەندیەکی باشیان هەیە بە سەلامەتی خۆراکەوە دوای ئەوەی کە خۆراک یەتە ناو بازاڕ و یەتە ناو چێشتخانەی خانمەکانەوە پێویستە چۆن سەلامەتی خۆراکە بپارێزرێت لەوەی کە دوور بکەوینەوە کە تووشی هەر زیانێک ببینەوە چ لە نەخۆشیەکانە یاخود هەر بابەتێکی دیکەیە. بەڵێ تەبان ئێمە لەو کات تەواومان نەکرد یانی وتمان ئەرکەکە ئەرکی دەوڵەتە یەکەمیان دوایەوە خاوەن کێڵگەکان دوایەوە ئەو خاوەن چێشتخانەی کە خواردنەکە ئامادەکات جگە لەو ئەو خانمە یا لە ماڵەوە خواردنەکە ئامادەکە ئەبێت تۆ مامەڵەیەکی سەلامەت لەگەڵ ئەم خۆراکە بکەیت کە تەبەن کە ئەڵین مامەڵەی سەلامەتی خۆراک بریتە لەوەی یەکەم شت تەبەن WHO مان هەیە ڕێکخراوی تەندروستی جیهانی بەڵێ پێنج بنەمای داناوە ئەفو بۆ چی بۆ سەلامەتی خۆراک ئەم پێنج بنەمایە یەکێکمیان بریتە لەوەی پاک ڕاگرتنی کەلوپەلەکانی و کەلوپەلەکان بەڵێ ئەمە یەک دووەمیان کوڵاندنی خۆراک تا پلەیەکی گونجاو ئەمە دووەم سێهەمیان جیاکردنەوەی خۆراکی کاڵ لە خۆراکی کوڵاو چوارەمیشیان بریتە لەوەی کە ئەو خۆراکەی کە ئەیکوڵێنین لە پلەیەکی گەرمی گونجاوە دایبنین و خاڵی پێنجەمیش بەکارهێنانی ئاوێکی سەلامەت بۆ چی و چی بۆ شۆردنەوەی خۆراک و ئەو بابەتانە لەبەرەوە بەڵێ ئەرکی خانمی خانمەکانە کە لە ماڵەوە چۆن مامەڵەیەکی سەلامەت لەگەڵ خۆراک بکەن هەروەها لە چێشتخانەکان چۆن مامەڵەیەکی سەلامەتی ئەو خۆراکە بکەن لەسەر ئەو پێنج بنەمایە کە WHO دایناوە لە ساڵی 2001. بەڵێ کاک دکتۆر لەم ماوەی پێشووە ینی کۆمەڵە حاڵەتی تای خوێنبەربوون هەبوو کە لە ڕێگەی ینی خواردنەوە لە ڕێگەی گۆشتی سوورەوە یانەوە تا ئەم کەسە لەگەڵ ئاژەڵدارەوە لە ڕێگەی ئاژەڵەکەوە بۆ ئەم نەخۆشی بۆ ئەگوازرێتەوە لە ڕووی سەلامەتی خۆراکەوە پسپۆرانی وەکو جەنابت چۆن ئەڕواننە ئەم بابەتە؟ بەڵێ تەبەن تای خوێنبەربوون بەهۆی ڤایرۆسێکەوە ئەگوازرێتەوە تەبەن ئەم ڤایرەسە یەک type نییە یەک جۆر نییە پێنج جۆرە بەڵام ئەوی لە عێراق و لە خەریکە بەرەو کوردستانیشێت جۆرێکیانە پێوترێت کۆنگۆ Crimean Congo Congo ئەم ڤایرەسە تەبەن گواستنەوەکەی لە ڕێگەی خوێنەوەیە ئەو ئەم خوێنەش بە هەر ڕێگەیە بێت لە ڕێگەکان کە بچێت داغڵی لەشی مرۆڤ بێ تەبەن ئەگەر باسێکی ڕێگەی گواستنەوەکەی ئەم نەخۆشیە بکەین یەکەم ڕێگە لە ڕێگەی مێشولەوەیە یان جۆرێکی ترمان هەیە کە پێوترێ گەنە کە ئێستا لە لە کوێ ئەم بڵێ ئەم شتانە هەیە لەو شوێنانەی کە ئاژەڵی تیا بەخێوە کرێ ئەم گەنەیە تابەن چیەکات خوێنی ئەچێتە سەر خوێنی ئاژەڵەکە لەسەر خوێنەکەی ئەژی کە خوێنەکەی ئەمژێت ڤایرسەکە ئەچێتە ناو لەشی گەنەکەوە یان مێشولەکەوە ئەمانە یەن چیەکەن بڵێن ئەو کەسانەی کە contact یان هەیە لەگەڵ ئاژەڵەکە بەرکەوتن لەگەڵ ئاژەڵەکە جا ئایا ئەوە بێ کە ئاژەڵ بەخێوەکە یان کێڵگەی ئاژەڵی هەیە یان قەسابە ئەمانە دەرەجەیەکن بۆ ئەوەی کە توی مەترسیان لەسەر بێ ئەمانە کاتێک ئەو مێشەی کە خوێنی ئاژەڵەکەی خواردووە یان ئەو گەنەیە کە خوێنی ئاژەڵەکەی خواردووە یەت بە هەمان شێوە لەسەر خوێنی مرۆڤەکە ئەژی کاتێک کە ئەو پرۆسەیە ڕوئەیات بەکتریا ڤایرەسەکە نەقلە بێ بۆ ئەو کەسە ئەمە شێوازی گواستنەوەکەیەتی بەڕاستەکەی. لە ڕووی سەلامەتی خۆراکەوە ئەو گۆشتەی کە ئامادەکرێت. ینی چۆن چۆنیە ئایا لە ڕێگەی ئەو خواردن و گۆشتەوە ئێمە بۆمانە گوازرێتەوە یانەوە تا لە پلەیەکی باش بکوڵێ یان برژاندنی بە برژاندن بێ چ شێوازێکە کە مەترسی هەیە بۆمان؟ بەڵێ تەبعەن هاوڵاتی کە گۆشت ئەکڕێ لە بازاڕا مەترسیەکە لە چیایە مەترسیەکە یەکەم لەوە تۆ ئەبێت دڵنیا بیتەوە لەوەی کە ئەو گۆشتەی کە تۆ ئەیکڕیت ئەبێ مۆری تەندروستی پێوە بێ تەبعەن ئەم مۆرە لە کوێ لێیراوە لەو شوێنەی کە ئاژەڵەکەی لێ سەر بڕاوە تەبعەن ئێستا ئێمە لە سلێم بڵێن لە سلێمانی سەربڕخانەیەکمان هەیە لە قەرەگۆل کە ئەمە مۆدێرنە زۆر پێشکەوتووە کە ڕۆژانە ئاژەڵێکی زۆری تا سەر ئەبڕێ ئەمە لەوێ چی ئەکرێ مۆری ئەکرێت کە ئەم مۆرە ئەکرێ بەڕاستەکەی ئیتر ئەمە کەواتە تۆ سەلامەتە بەکاری بێنیت و ئەوانە بەڵام زیاتر مەترسیەکە لە چیەوە دروستە بێ کۆمەڵە کەسمان هەیە بۆ نمونە ئێستا ئەگەر دیقەت بێ ینی بڵێن وەرزی گەشت و چوونە دەرەوەیە سیرەکەی لە ڕێگە گۆشتێکە کڕێ کە هیچ مۆرێکی پێوە نییە بەڕاستەکەی ئەمە لێرا مەترسیەکە زۆر زۆر دروست دەبێت ئەمن ئایا پرسیارەکە ئەوەیە ئایا لە گۆشتەوە بۆمان نەقڵە بێت بەڵێ بۆ نمونە تۆ خانمێکی بەڕێز یان قەسابێک گۆشتی ئاژەڵێک پارچە پارچە ئەکات ئەو ڤایرەس هەڵگری ئەو ڤایرەسەیە و ئاژەڵە بەڵێ ئەگەر برینێک لە لەش جەستەمانە هەبێت یان بەرکەوتەی خوێنی ئەو ئاژەڵە بین بەڵێ لە هەر حاڵەتێک لە حاڵەتەکانە لەوانەیە تووشمان بێت جگە لەوە ئەگەر ئێمە کەسێک تووشبوو بێت لەوانەیە ئێمە بەرکەوتەی ڕشانەوەکەی بین یان ئەو شلەمەنی و بڵێن سائلانی کە لەناو لەشیا هەیە ئێمە بەرکەوتەی بین بەڵێ مەترسی ئەومان هەیە توش بین بە تایبەتی گۆشت بۆچی لە کاتێکا کە تۆ ئەو گۆشتە لەتەکەی لەوانەیە پارچەیەک لە ئێسکی گۆشتەکە دەست ببڕێ ئەو ئێسکە لەوانەیە هەڵگری ئەو ڤایرەسە بێ یەکسەر ڕاستەوخۆ ئەچێتە خوێنی تۆ بەڵێ توش دەکات. باشە هیچ ڕێگایەک هەیە کە مەترسیەکان کەم بکاتەوە لە کاتی ئامادەکردنی گۆشتەکە یاخود خواردنی گۆشتەکەیا؟ بەڵێ تەبعەن ڕێگەکان وتمان یەکەمیان ئەبێت زانیاری تەندروستی یا ڕۆشنبیری تەندروستی هەبێت تاکەکە کە چۆن هەڵسوکەوتی لەگەڵ بکا ئەمە یەک دووهەم بەکارهێنانی دەستکێش لەگەڵ دەمامکە یانی ئێمە من خۆم لەگەڵ چەند کارمەندێکی بەڕێزە چەندەها سیمنارمان کردووە لە ناوچە جیاوازەکانی کوردستانە یعنی زۆر جار تەکیدمان لەسەر چی کردوێتەوە لەسەر ئەوەی کە دەستکێش بەکاربێنن عفو دەست کێشەکە زۆر زۆر گرنگە جا ئایا بۆ خانمێکی بەڕێز بێ لە ماڵەوە کە گۆشت ئامادە ئەک یان بۆ خاوەن چێشتخانەیەک بێت جگە لەوە دەمامک دەمامکی شەیکەکە لەو وەسیلانەی کە تۆ ئەپارێزێت لەوەی کە تۆ ئەو ڤایرەسە نەقڵ نەبێ بۆت بەڕاستێکی. باشە بابەتێکی تر هەیە لەوانەیە خانمەکان زۆر دیقەتیان نەبێ یاخود گوێی پێ نەدەن بەڵێ. ئەو چەقۆیە یاخود ئەو تەختەی کە بۆ بڕینی گۆشت زۆر جار بەکار دەهێنرێ خانمەکە دەچێت بۆ هەم ئەو پێداویستیانە بۆ بڕین و لەتکردنی سەوزەواتیش بەکاردێنرێ ئایا ئەمە کێشەی تەندروستی دروست دەکات یاخود سەلامەتی خۆراک لەمەیا بوونی هەیە یان ئەبێت جیا بکرێتەوە پێداویستەکان؟ بەڵێ پێشتریش باسمان کردەوە خاڵی سێیەمە کە وتمان جیاکردنەوەی خۆراکی کوڵاو لە خۆراکی کاڵ بۆچی ئەمە جیا ئەکەیتەوە بۆ نمونە ئەوی بەڕێزت باسەکەی بۆ نمونە ئەو چەقۆیە یان ئەو بۆردەی کە گۆشتەکەی لەسەر لەتەکەین یان سەوزەیەکی لەسەر دەکەین بەڕاستەکەی لە جیهانە ئێستا ستانداردە ئەبێت بەپێی ڕەنگ جیا کراوەتەوە بۆ نمونە ئەو بۆردەی کە تۆ بەکاری هێنی بۆ گۆشتێک ئەبێ ڕانکەی سوور بێ یعنی ئێمە لە سیمینارەکانمانە چەند جار تەکیدمان لەوە کردەوە کە ڕەنگەکان جیاکرێتەوە کە ستانداردی جیهانیە بەڵێ کەواتە ئەو بۆردەی کە گۆشتەکە یان خۆراکەی لەسەر لەتەکرێت ئەبێت جیا بێت لەو بۆردەی کە سەوزەکەی لەسەر لەتەکەین هۆکار چیە ڕەنگەکەی جیا بەس بۆی کە بیناسیتەوە یان شتێک بەڵێ بەڵێ تایبەت هەیە؟ بۆی بناسرێتەوە یعنی تۆ لە چێشتخانەیەکا دە دوانزە کەس ئیشی تیاکا یعنی ئەگەر ڕانکە کە زانی ئەم سوورە بۆ گۆشتە تر جیاکرێتەوە بەڕاستەکەی ئەمە یان بۆ نمونە ڕەنگی زەردمان هەیە بۆ گۆشتی مریشک سپیمان هەیە بۆ سەوزەوات بۆ دروستکردنی زەڵاتە بەو شێوەیە. کەواتە زیانی تەندروستی هەیە ئەگەر پێداویستەکان بۆ هەم بۆ گۆشت و هەم بۆ سەوزەش بەکاربهێنرێت. بەڵێ بەڵێ ئەبێت تۆ گوتمان بێت چەقۆکەش جیاواز بێ ئەو بۆردەشی کە لەتی ئەکەین بڵێن گۆشتی لەسەر لەتەکەین یان سەوزەوات ئەبێت جیاواز بێت و تێکەڵ نەکرێت بۆ نمونە تۆ بە چەقۆیەک گۆشتێک لەتەکەی لەم لاوەیت زەڵاتێکی بە دروستەکەی ئەمە کارەساتەکە لێرە کاک دکتۆر دووکەڵکردن شت برژان و گۆشت برژانوانە کاریگەری ئەبێ لەسەر خواردن مانی هیچ سەلامەت لە ڕووی خۆراکیەوە مەبەستی بەڕێزت بڵێن لە کاتی برژاندنا بەڵێ دووکەڵەکە مەسەلەن دووکەڵەکە چ بەسەر گۆشتەکە هەر عامی برژاندن بەڵێ خۆی کاتێک کە گۆشت ئەبرژێنی ئەم زیاتر باسی گۆشت بکەین. ئەو گەرمیەی کە بەکارهێنێ ئەبێ گەرمیەک بێ بگاتە هەموو بەشەکانی گۆشتەکە بۆ بۆ ئەوەی ئەگەر میکرۆبێکی تیا بوو میکرۆبەکە لە ناو بەرێت بەڵام جاری وا هەیە لە هەندێک شوێن ئەو گەرمیە چییە لە ڕێژەیەکی زیاد لە حەد بەکارهێنرێ کە ئەمەش ئەبێتە هۆی چی بەشێکی دەرەوەی ئەو گۆشتە ئەسووتێت تەمەنەکەەوە بەڕێز تەڵی کە دووکەڵە دروستەکە ئەم ئەمە دروستبوونی کاربۆنە تەبعەن کاربۆنە کە دروست ئەبێت یان ئەو ڕەشیەی کە ئێمە ئەیبینین لەسەر گۆشتەکە بەڵێ ئەمە مەترسیەکی هەیە ئەبێ بە شێوەیەک بێت ئاگرەکە زۆر بەهێز نەبێت و ئەو ڕەشیە دروست نەکات لەسەر ئەو بابەتەی کە ئێمە ئەمانەیە بیبرژێنین جگە لەوە دووکەڵەکەش بە تەئکید ئەو دووکەڵەی کە لێوەی بەرزەبێتەوە ئەوەش لە لەلایەن ئەو کەسانەی کە لە دەوروپشتین هەڵەمژێت، ئەمەش هەر ڕێژەیەک لە ڕێژەی کاربۆن و ئەو بابەتانەی تێدایە یان هەندێک گازی ژەهراوی، ئەمەش هەر مەترسی هەیە، بەڵام ئێمە دایمەن تەئکیدمان لەسەر ئەوە کردوێتەوە هەر خانمێکی بەڕێز هەر خاوەن چێشتخانەیەک کە خۆراک ئامادە ئەکات کە مامەڵە لەگەڵ خۆراکە ئەکات پێویستە دەستکێشی لە دەستا بێت و دەمامک ببەستێت. بەڕاستەکەی کە ئەمانە هەمووی ئاسانکاریە تۆ ئەتوانی لە بەکاری بێنی ئینسا بەڕێزت دەڵێیت ئەو ئەو دووکەڵە مەترسی هەیە بەڵێ بەڵام بەچی کەمیەکەینەوە دەمامکێکە بەستی کێشت نامێنێ ڕاستە بەڵێ کاک تۆر جان نەش سووتی ئەم گۆشتوینە ڕۆژ نەبێتەوە زیانی تەندروستیە بێوانە بەڵێ بەڵێ وەک وتمان گەر ئەو گەرمییە کافی نەبێ بۆ ئەوەی بچێتە هەموو بەشەکانی گۆشتەکەوە مەترسی دروست دەبێت بەڵێ ئێمە جاری وایە چوونەتە خواردنگەیەک یان لە شوێنێک برژاوێکیان بۆ هێناوین سەیرەکەی کە پارچە پارچەکەی خۆت بیخۆیت کاڵێکی تایە یان خوێنەکەی پێوەیە ئەمە بەڕاستی زۆر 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 مەترسیدارە ئەمە یعنی تۆ ئەبێ گەرمیەکی ئەوەنە بەکار بێنیت کە بتوانیت بیخۆیت بەڕاستی بە تایبەتی لە ئێستا خواردنێکی هەیە خواردنێک هەیە لە کوردستانە زۆر خەڵک سەری تێکردووە باڵ باڵی مریشک ینی چەندها کەسمان هەیە ینی پەیوەندی پێوە کردین گلەی لێکردوت ئەم مەتامە من چوون باڵەکەم خواردۆ کە لەتی ئەەکەم خوێن کاڵە بۆ چون ئەو گەرمی بەکاری ئەهێنێت ناگاتە هەموو بەشەکانی سەری ئیشە گەرمی بەڵێ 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 بەڵام حەلەکەی چییە تۆ ئەبێ ئەم باڵە پرۆسەی هەیە ئەبێ باڵەکە شوێنێکا بکوڵێنرێت نەک زۆر بکوڵێنرێت و ئەنی بە تەواتی بڵێ پارچە پارچە بێت چەند دقەیەک ئەی کوڵێنی دوایی ئەی برژێنین بەڕاستەکەی ئەمە ڕێگە سەلامەتەکەی بەڵام لە کوردستان یان لای خۆمانی ئەنی ئەم ڕێگەیە بەکار ناهێنێ هەر بە کاڵی ئەهێنێت ئەیبرژێنێت و ئەیا بە کڕیارەکان. ئەم قسەیە بۆ گۆشتیش تەواوە یان بەس بۆ مریشک؟ بەڵێ بۆ هەموو خۆراکێک تەواوە، هەموو خۆراکێک کە تۆ بتەوێت بیبرژێنیت ئەبێ گەرمییەکی هێواش بێت و بۆ ماوەیەکی زیاتر بێت نەک گەرمییەکی زیاتر و بۆ ماوەیەکی کەم، بۆ گەرمیە زیاترەکە بۆ ماوەی کەم بەس دیوی دەرەوەی برژێنێ سەیرەکەی ڕەش بۆتەوە تۆڵی تەواو برژاوە بەڵام لە دیوی ناوەی کاڵە ئەبێ ئاگرەکە یان گەرمیەکە کەم بێت و بۆ ماوەیەکی زیاتر لەسەری بێ ڕاستێک. باشە لەوانەیە خاتوونێک داوەتیەک ساز بکات و خواردنێکی زۆری بمێنێتەوە ئایا ئەو خواردنانەی کە دەکرێت هەڵبگیرێنەوە و بۆ ژەمێکی دیکە دووبارە بەکار بهێندرێنەوە کام خواردنانن و شێوازی هەڵگرتنەکەی دەبێت چۆن بێت؟ بەشێکی با بە دراوسێکەیانە. بەڵێ خۆی ئێمە هەمومان بەدەر نین لەوەی کە کار خواردن دروست ئەەکەین ڕێژەیەکی لێ ئەمێنێتەوە هەمومان ینی ئەومان بەسەر هاتەوە بە بەردەوامیش بەکارین بەڵام ئایا هەڵگرتنەکەی چۆنە یعنی تۆ وەکو بەڕێزت باست کرد میوانێکمان هەیە گۆشت یەت بۆ ماڵتان گۆشتێکی زۆر لێ ئەنێی برنجێکی زۆر لێ ئەنێ ئەڵێ هەرچەند پێ ئەڵێ کەم لێ بنیان ئەوە لێ بنێ بیخۆن ئەڵێ نا باز زۆر بێت بەڵام کە دوایی میوانەکە ئەڕات و ڕێژەیەکی لێ ئەمێنێتەوە ئەم ڕێژەیە ئەگەر گەرم بوو ئەبێت تۆ لە ژوورێکا دای بنێیت یا لە مەتبەخەکەتا تا سارد دەبێتەوە تەمەن ماوەی دانانەکەی لە مەتبەخا ستانداردی جیهانی چەنە لە وەرزی هاوینە ئەبێ بۆ ماوەی سەعاتێ دابنرێ لە وەرزی زستانە بۆ ماوەی دوو سەعات تۆ بۆت هەیە دایبنیت هیچ کێشەیەکی نییە لەم سەعات بۆ دوو سەعاتە تێپەڕی میکرۆب گەشەی تێئاکا کاتێک کە تۆ ئەی خۆی جارێکی تر تووشی ژەهرای بوون دەکات ئەمە یەک دووهەم ئەو خۆراکانە چین کە پێویستە هەڵگیرێن تەمەن هەموو خۆراکێک ئەتوانیت هەڵیگری وەکو وتمان بەڵام بە شێوەیەکی تەندروست بۆ نمونە برنجمان هەیە برنج کە تۆ ڕێژەیەکی لێ ئەمێنێتەوە ئەم برنجە ئەیخیتە سەلاجەوە بۆت هەیە تا 24 سەعات ئەمە برنج هەڵگری گۆشت تا 72 سەعات ئەتوانی بەکاری بێنی بەڵام چۆن؟ ڕێژەیەکی لێ دەرەهێنیت و نەک هەمووی گەرم کەیتەوە و دوایی هەمسان هەمدیس هەڵیگریتەوە ئەمە ئەمە لایەنە خراپەکەیەتی بەڕاستێکی بۆ هەموو خواردنێکیش بۆ هەموو خواردنێ بەڵێ کە تۆ چەند دەرهێنی ئەو چەند ئەخۆیت ئەو نەگەرمەکەیتەوە بەڕاستی شلە چەند کاژمێر ئەتوانیت هەڵی بگریت؟ شلە؟ شلە بەڵێ. بەڵێ شلەش بە هەمان شێوە ینی هەر کێشەی نییە ینی تا ڕۆژێک بڵێن 72 سەعات توانی هەڵیگریت. باشە هەنێک خواردن هەیە یاخود هەنێک خانم هەیە بەشێک لە خواردنەکە کاتە ناو فلێزەرەوە ئەڵێت هەموویم پێویست نییە هەڵیگرێت ئەیبەستێت ماوەیەکی تر بەکاری ئەهێنێتەوە ئایا ئەمە دروستە؟ گۆشت لە فرێزەرە؟ نا گۆشت نا بۆ نمونە شلەیەک ئەمێنێتەوە زۆری لێناوە و بەشێکی هەڵەگرێ بۆ ژەمێکی دیکە گەرمیەکاتەوە بەکارێنێت و بەشەکەی تریش ئەڵێ بۆ یەک دوو ڕۆژی تر ئەیکەمە فلێزەرەکە و دواتر گەرمیەکاتەوە ئایا ئەمە دروستە؟ نا وەک وتمان ئەبێ دوای سەعاتی هەڵیگری بیخەیتە فرێزەرەوە ئەگەر لە سەعاتەکە یان دوو سەعاتەکە تێپەڕی ئەوە باش نیە بەکاری نا مەبەستم ئەوە بوو کە لە فرێزەرا هەڵی بگرێ هیچ کێشەیەکی نەبێ. بەڵێ بەڵێ لە فرێزەرا توانی چەند ڕۆژێک بەکاری بێنی یانی تۆ تا هەفتەیەک ئەتوانی بەکاری بێنی بەڵام ئەگەر بە نسبەت شلە ئەو بابەتانە بەڵام ئەگەر سەوزەوات بێ بیخەینە فرێزەرەوە ئەمەیان ئەتوانی تا مانگێک بەکاری بێنی تا دوو مانگ تا سێ مانگی تا وەرزێک ئەوە نییە بۆ نمونە هەمانە بامێ هەڵەگرێ تا چەند تا وەرزێکی تر بەکارێنێ ئەمەیان تەندروستە. بە تایبەت وابزانم زەرد بکرێ ها قارچکە بەڵێ بەڵێ خۆی زەردکردنیش تەبان وەکو بەڕێزت باسەکەی زەردکردن لای ئێمە بە هەڵە ئەکرێت چۆن یعنی سەیرەکەی ئەچێ ئەیخاتە سەر ئاگر خوێشی تی ئەکات یا لیمۆندۆزیشی تی ئەکات نیو سەعاتە کوڵێت ئەمە هەڵەیە زەردکردن چۆنە ئەبێ ئاوەکە بکوڵێت یعنی تۆ ئاوەکەت بۆ نە بامێت هەیە ئەتەوێت زەردی بکەی ئەبێ ئاوەکە قوڵب با بکوڵێت ئەنجا تۆ بامیەکەی تێ بکەیت یان ئەو سەوزەی کە ئەتەوێت بۆ ماوەی چەند بۆ ماوەی سێ دەقە سێ دەقە بۆ ماوەی سێ دەقە بۆ بەس بۆی ئەو ئەنزیمانەی کە تایەتی ئەنزیمەکان لەناو بچێت و چون بۆچی یانی تۆ کە تەماتەیەک دانێ سەوزە بەچی سوورە بێ بەو ئەنزیماتانەی کە تایەتی یا بامەیەک بەچی ڕەنگەکەی زەردە بێت و خراپە بە ئەنزیمات ئەم ئەنزیماتە کە کردە ئاوە گەرمەکەوە ئیتر مەفعولی نامێنێ کە مەفعولی نەما ئیتر تۆ ئەتوانی هەڵیگری تەبە وتمان سەوزەوات تا دوو سێ مانگ ئەتوانی هەڵیگری گۆشت ئەتوانی تا دوو مانگ هەڵی بگریت یان بۆ سێ مانگ بەڵام هەمانە تا شەش مانگ هەڵیگرێ ئەمە هەڵەیە بەڕاستەکەی بۆ لەبەرەوەی بەهای خۆراکیەکەی بە تەواوەتی یان بڵێن لە ڕێژەیەکی زۆر دابەزێ بەڕاستێکی لەبەرەوە باشترین حەل ئەوەیە تۆ خواردنی fresh بەکاربێنی و تا هەتا ئەتوانیت دوورکەویتەوە لە هەڵگرتنی خۆراک لەناو فرێزەرا. دەست خۆش بێت. کاک دکتۆر کام جۆری خواردنە یانی چ خواردنێک زۆر مەترسیە بۆ ژیانمان بۆ تەندروستیمان کە بیخۆین یانی نەخۆشیەکی لانەیە کوشندە توش ببین؟ بەڵێ خۆی هەموو خۆراکێک یان ئاوێک کە ئێمە بەکاری هێنین مەترسیدارە ئەگەر هەڵگری جۆرێک لە میکرۆب بێ بەڕاستەکەی ئیتر خۆراکەکە یان ئاوەکە ئیحتیمالێ هەموو ئەو جۆرە میکرۆبانەی تیابێت کە مەترسیدارە بەڵام وەکو وتم ئێمە ئێستا حالیەن گەشتی ینی وەرزی ئەوەیە کە تۆ گەشتکەی بچیتە دەرەوە سەفەر بکەی بۆ وڵاتان یان بۆ نمونە کوردستان ئاچی لە شارێکەوە بۆ شارێکی تر یەکەم شت تۆ یعنی تۆ ئیجرائات چییە باشتر وایە دوورکەویتەوە لەوەی لە ڕێگە خواردنێک بخۆی کە برژاو بێت یعنی من ڕێنمایی هەموو هاوڵاتیەکەکەم کە سەفەرێکا بۆ نمونە ئێمە لێرەوە ئەچین بۆ لە سلێمانیەوە چین بۆ هەولێر لە چێشتخانەکان باشتر وایە تۆ دوورکەویتەوە لە خۆراکی برژاو ئەی چی بکەین ئەی چ چی بخۆین خواردنی کوڵاو ئەخۆیت ئەویش کە هێنای گەرم بێ ئەگەر سارد بوو ئەتوانی ڕەفزی کەی بەکاری نەهێنی ئەمە یەکەم دووهەم تۆ ئەو خواردنانەی کە ئەیخۆیت دڵنیا بەرەوە لەوەی لە شوێنێکی باش ینی مەوسوق دەیکڕیت ینی شوێنێک بێ ناسراو بێت و ناوی هەبێت نەک تاڵهین بێت و نەیناسی ئەمە دووەم جگە لەوە ئەو خۆراکەی کە ئەیخۆیت جاری وایە خۆراکەکە پاکە بەڵام کە ئەچیت دەستەشۆیت ئەو ئاوەی لە چێشتخانەکە لە تەنکیەکە بەکارهێنێت هەڵگری میکرۆبەکەیە بەڕاستیەکەی بە تایبەتی کۆمەڵێک میکرۆبان هەیە وەکو بەڕێزت دەڵێی کام میکرۆب مەترسیدارە بۆ من لە هاوینە نەخۆشی میکرۆبمان هەیە ئیکۆلای پێوە سکچون دروست دەکات ئەمە یەک هەموو چەند ساڵێک لەسەر یەک نەخۆشی کۆلێرامان هەیە لە ڕێگەی خواردن و ئاوی پیسەوە بڵاوبێتەوە ئەمانە بەڵێ بەڵێ ئەمانە ینی میکرۆبی مەترسیدارن کە کۆلێرا تووشین ئێستا ئەم نەخۆشیش کە تای خوێن بەربوون بە هەمان شێوە تۆ گۆشتێک بخۆی کاڵ بێت خوێنەکەی ینی گەرمێکی باشی بەرنەکەوت بێ ئەمە مەترسی زۆری هەیە لەبەرەوە باشتر وایە وتمان جاری وایە تۆ ئەچیتە مەتعەمێکەوە خواردنەکەی زۆر پاک و تەمیزە زۆر باش دروستی کردو بەڵام کە ئەچیت دەست ئەشۆیت ئەو ئاوەی بەکارێنی پاک نییە یان ئەو ئاوەی کە بۆت ئەهێنن جاری وا هەیە ماستاوێکی پێ دروست کراوە ئاوەکە خۆی میکرۆبەکەی تایە. کە تۆ ماستاوەکە ئەخۆی میکرۆبەکە ئەچێتە ناو لەشی تۆ لەبەرەوە ینی کەسی وا هەیە ئەڵێ من خواردنێکی زۆر باش و گەرمیشم خوارد لە ڕێگە بەڵام هەر تووشی سکچون بووم وەک وتم شەرت نییە خۆراک خواردنەکە بێ جاری وا هەیە ئاوەکەی ئەو ئەوەی کە دەمتی پێ پاکەیتەوە یان دەستی پێ ئەشۆیت لە تەنکیەکە دانراوە لە سەرچاوەکی پیسەوە کراوتە ناو تەنکیەکەوە هەڵگری میکرۆبەکەی کاتە باشترین چارەسەرەوەی کلێنسێکی تەڕ پێ بێت و بە کلێنسە تەڕەکە دەست بە تەئکید ئیستا ڕێنمایە جیهانیەکان ئەوە ئەڵێ ئەڵێ کلێنسی تەڕ بەکار بێنن بۆ پاکردنەوەی دەست و دەم بەڵێ بزەبت وایە و باشتریش وایە کوتم خواردنی کوڵاو بخۆی و دوور کەویتەوە لە زەڵاتەی ڕێگەوبانەکان یعنی کە تۆ چیە مەتعەمێکەوە هەرچەندە خۆێمە هەموومان زۆر زەڵاتە ئەوانە ئەخۆین لە مەتعەمەکانە باشتر وایە زەڵاتە بەکار نەهێنی بۆچی؟ پرسیارەکە ئەوەیە بۆ بەکاری نەهێنم؟ یان سەوزە؟ لەبەر ئەوەی معامەلەی حەراری بۆ نەکراوە یعنی گەرمی بەر بەر نەکەوتووە کە گەرمی بەر نەکەوت میکرۆبەکە نامرێت لەناو ئەو سەوزەیە یان ئەو زەڵاتە کەواتە دوورکەونەوە کە لە کاتی سەفەرا کە ئەچن بۆ سەفەر لە خواردنی نەکوڵاو لە خواردنی برژاو لە زەڵاتە لە سەوزەوات و ئەو ئاوەی کە دەستانی پێ ئەشۆن و کە دەمتانی پێشم ڕاست باشە دەتەوە ئەوانەم ئەوانەمان حەل کرد ئەی ئەو قاپو و دەوری و کەوچکەی کە بەکار ئەهێندرێت لە چێشتخانەکاندا بە هەمان ئاو بشۆردرێت ئەگەر هەڵگری ڤایرۆسەکە بێ ئەمە چۆن حەل بکەین؟ بەڵێ ئەوەش هەر یەعنی لە مەتعەمەکانا خاڵی پێنجەمە کە لە WHO کا باسمان کرد بەکارهێنانی ئاوێکی پاک بۆچی بۆ شتنەوەی ئەو شتومەکان کەلوپەلانی کە لە مەتعەمە هەیە ئەوە زۆر زۆر گرنگە یعنی وەک وتم جاری وایە کرێکارەکە پاک و تەمیزە و هیچ نەخۆشیێکی نییە چێشتەکان بە باشی کوڵێنراوە بەڵام ئەو ئاوەی قاپەکەی پێ ئەشوات پیسە یان ئەو ئاوەی سەوزەکە خۆی پاکە ئەو ئاوەی کە سەوزەکەی پێ ئەشوات ئاوەکە پیسە سەوزەکە پیسەکە لەبەرەوە بەڵێ بێ ئاوێکی سەلامەت بەکار بێنین بۆ شۆردنەوەی سەوزە بۆ شۆردنەوەی ئەو میوەیە بۆ گرتنەوەی ئەو ماستاوەی یا ئەنە ئەو ماستەی کە تۆ ماستاوەکەی پێ دروستەکەی بەڵێ ئەمانە هەمووی گرنگن کە تۆ ئاوێکی پاک بەکار بێنی لەلایەن خانمیشەوە هەتا ئێمە هەر باسی مەتعەم وا ناکەین خانمی بەڕێزیش یعنی ڕاست. کە تۆ ئەزانیت ئاوەکە پاک نییە بۆ نمونە چی بۆ سەیران یعنی ئەو هینە کێشەمان هەیە ئەچێ لە کانیەکە سەوزەکە ئەشواتەوە یان میوەکە ئەشواتەوە یان تەماتەکە ئەشواتەوە بەڕاستەکەی ئەمە ئەمە کارەساتەکە لێرە خۆی دکتۆر شتی باشی ژاتۆ بۆ شۆردنەوەی میوانی بەڵێ بەڵێ مەوادی خۆ باش ئێستا ژاتۆ بۆ نمونە هین هەیە پەرمەنگەناتی پۆتاسیۆمان هەیە حەپێکە لە سەیدەلەکان ئەتوانی بیکڕی هیچ لە کاریگەری لەسەر سەوزەکەش نییە و سەوزەی پێش بەڵام باشترە کە تۆ چی بۆ شوێنێ ئەو سەوزە میوەی لەگەڵ تا ئەیبی لەگەڵ خۆتا لە ماڵەوە بیشۆرەوە ئەمجا بیبە بۆ شوێنە یان دەبەیەکی 20 لیتری ئاو بەرە لەگەڵ خۆتا. ئاوێکی پاک بەرە بەڵێ ئەتوانی ئەو پەرمەنگاناتی پۆتاسیەمەی بۆ تێکەی. ئاوی کانیەکە بۆچی نابێ؟ تۆ دڵنیانیت لەوەی پاکە یعنی تۆ کانی عادەتەن ئێمە کە باسی کانیەکەین ئاوەکەی چۆنە ئاوەکەی خوڕ نییە وایە وانە کانەکە ئاوەکە لە شوێنێکا کۆبووەتەوە ئەمجا ئەچێتەوە لەوانەیە پێش تۆ ئاژەڵێک لەو ئاوەی بەکارهێنابێت. بەڵام زۆر جار سەرچاوەکەی دیار بێ کاک دکتۆر یانی بۆ نمونە ڕێک لەسەر سەرچاوەکەی بی یانی فەرقی هەبێ پاک بێ بۆ نمونە. بەڵێ بەڵێ گەر سەرچاوەکە دڵنیا بی لێی پاک بێ هیچ کێشەمان نییە بەڵام ئێمە ئایا دڵنیاین کە چین بۆ شوێنێک بۆ سەفەرێک یان بۆ شوێنێک ئایا دڵنیاین لەو ئاوە ڕاست. یان ئەو کانیە یان ئەو شوێنە کە ئاوەکەی لێ بەکارێنن ئەوەیە یانی ئەگەر دڵنیا بوو هیچ کێشەمان نیە بەڵام ئەگەر دڵنیا نەبی کێشەکە ئەلەوێ بەڕاستەکەی. کاک دکتۆر ئەم مودەتە تا چەند گرنگە یانی ڕێنماییت بۆ خەڵکی لەبارەی گۆشتەوە چی بکەین یانی بۆی کە ئەم نەخۆشیە بەدوور بین؟ بەڵێ خۆی ڕێنمایەکان یەکەم ڕێنمایی چییە بریتیە لەوەی کە ئەو گۆشتەی بڵێن کە ئەیکڕیت مۆری پێوە بێت مۆری تەندروستی پێوە بێت ئەمە یەکێکە لە ڕێنمایە گرنگەکان ئەمە ئەوە جگە لەوە تۆ ئەو گۆشتەی کە ئەیبەیتەوە ماڵەوە باشتر وایە بە باشی بکوڵێنرێت و ئەو خانمە یان ئەو خاوەن چێشتخانەیە کە بەکاری ئەهێنێت و تەعاملی لەگەڵ پارچە پارچەیەکە تکایان لێ ئەەکەین دەستکێش بەکار بێنن یەک و دوو دەمامک بەکار بێنن بەڕاستەکەی یعنی لەگەڵ زۆر دەست شتن یعنی هەموو زەڵاتەیەک هەموو گۆشتێک کە لەتی ئەەکەین لە بینی ئەم ئیشانە چی بکەین دەستشتن دەستشتن زۆر زۆر گرنگە بۆ ئەوەی ئێمە دوور بین لە هەموو نەخۆشیەکە بەڕاستەکەی بەڵێ. زۆر سپاست دەکەین کاک دکتۆر کامەران قەرەداخی پسپۆری سەلامەتی خۆر یاخوا بەخێر بێی سپاس بۆ ڕێنمایەکانت بۆ زانیاریەکانت. دەست خۆش سپاسی دەکەم. ئێوەش دەکەم لەشتان ساغ.